لە دووەمین ڕۆژی جەژنی قوربانی پیرۆزدا وەفدێکی ناوەندی ڕێخستنەکانی دەرەوە یەکێتی سەنگەرەکانی هێزی پێشمەرگەیان لە باشووری کەرکووک بەسەرکردەوە. بێگومان هاتنی هەر یەکێک لەم هەڤاڵانە بۆ بەسەرکردنەوەی سەنگەرەکان لایەنێکی معنەوی بەهێزە، چونکە ئەو کاتە پێشمەرگە هەستەکە کە کەسێکی تر هەیە ئاگای لێتی یا دڵی لایەتی یا دەیەوێت لە جەژنەیە بەسەری کاتەوە. پێشمەرگە بۆ ئەم سەردانانە پەیامی خۆی هەیە، پەیامی ئەوەیە دووبارەی دەکاتەوە کە دەڵێ ئێمە خۆڕاگرە بین، پاراستنی وڵاتەکە، پاراستنی خاک و نیشتیمانەکەینەوە زیاترەکەین ئەستۆی خۆمان و بە تەکید بەڵێنی ڕێبازەکەی جەنابی مامجەلال زیاتر دەگرینە بەر، چونکە هەستەکەین ینی خەڵکانێکەن لەگەڵ ئەوەی کە لێرە ژیان ناخۆشە، ژیانی پێشمەرگە ناخۆشە، سەرمایە، گەرمایە، برسێتیە، هەندێک جار مەعاش تاخیرە بێ، بەڵام ئەم سەردانانە هەموو ئەمانەمان لەبیرێ بێتەوە. لەو سەردانەدا خاتو شەنازی ئیبراهیم ئەحمەد لە دوایین سەنگەرەکانی پاراستنی کەرکووک جەختی لەسەر ڕۆڵی پێشمەرگە کردەوە و ڕاشی گەیان ڕۆڵی پێشمەرگە ڕۆڵێکی شەرەفمەندانەیە. ڕاستە ئێمە ناتوانین لە جەبهەکانە بین، بەڵام پێشمەرگەکان هەمیشە لە دڵی ئێمان، لە مێشکی ئێمان ئەوان نەبوونایە ئەم ئازادیە نەبوو، ئەوان قەڵای بەرز و هەروەکو وتم لەبەرەوەی ئێمە ناتوانین هەمیشە لەگەڵ ئەوانە بین و لە دوورەوە هەر تەنیا ئەبیستین باس شوێنەکان شەڕەکان لەکوێ بوونە، ناوی شەهیدەکان، شەهیدە قارەمانەکان زۆر جار حەزەکەن کە سەردانی جەبهەکان بکەین، بەڵام ئەوەش وەکو خۆتان نەزانن شتێک نییە کە هەموو ڕۆژێ ئینسان بتوانێت بڕوا سەردانیان بکە، بەڵام لە دووریشەوە ئەوان هەر لە دڵ و دەروونمانان و هەمدی ساتوین کە هەروەکوتم ڕێز و خۆشەویستی خۆمانیان بۆ دووپات بکەینەوە و هیوای سەرکەوتنیان بۆ بخوازین و بەبێ ئێوە و بەبێ ئەوان ئێمە هیچ نین. پەیامم بۆ سیاسیەکان ئەوەیە، پێم باش بوو ئیمڕۆ هەر هەمویان لێرە بوونایە و پێشمەرگەکان لە ماڵەوە بوونایە، بۆی هەر هیچ نەبێ ڕۆژێک لە جەژنا ئەلەم گەرمایە، ئەلەم بێنانی و بێ ئاویە ئەوەیان بچێشتایە بۆی کە ڕۆشتنەوە بیرێکی جددی لە مۆزە بکەنەوە. لە چوارچێوی بەسەرکردنەوەکەیدا وەفدی ناوەندی ڕێخستنەکانی دەرەوە یەکێتی سەنگەرەکانی پێشمەرگەیان لە باشووری کەرکووک بەسەر کردەوە و لە نزیکەوە دۆخی پێشمەرگەیان کۆڵیەوە و بە پێویستیان زانی کە حکوومەتی هەرێم ئاوڕی جددیانە لە دۆخی پێشمەرگە لە کەرکووک بداتەوە. عومەر غەریب، کورسات نیوز، کەرکووک.